منداڵ بەوە ناسراوە کە جوڵەیەکی زۆرەکا و هاروهاجە و حەزی بە ناسینی شتی تازەیە، بە گەڕانە، بە جوڵەکردن و یاریکردنە، بەڵام هەندێک منداڵمان هەن جوڵەیەکی ڕادە ڕادە لە بەدەریان هەیە، ئەم جوڵەیە کە هەم خۆیان هەم کەسانی دەوروبەریان هەراسان دەکا و دانیشتنیان نییە، ئەمە کێشە کێشێکی زۆر بۆ منداڵەکە دروست دەکا بۆی کە منداڵە تەرکیزی نییە و ئەو کارانەی کە ڕۆژانە ئەبێ ئەنجامی بە ئاسایی بۆی بەڕێوە ناچێ، زۆربەی کات توڕەبوونێکی لەگەڵایە، ڕەنگە شت بشکێنێ، عەزێتی کەسانی دەوروبەری بە و لەناو خێزانەکانیشدا ئەم حاڵەتە نەخوازراوە، ئەو منداڵانەی کە هاروهاجن و جوڵەیەکی زۆریان هەیە دەوروبەرەکەیان هەراسان ئەکەن، بزانین هۆکاری فرە جوڵەیی چییە کە ئەویش پێی دەوترێ ADHD وابزانم وەکو نەخۆشی خۆی نەناسراوە بەڵام بە پەشێویەک دادەنرێت کە لە منداڵدا ڕوودەدات و لە ئێستادا خۆشبەختانە لە هەرێمی کوردستان ئێمە بەشی تایبەتمان هەیە کە پەروەردەی تایبەتە و لەگەڵ ئەم منداڵانەدا کار دەکەن کەواتە ئەکرێ بڵێن ئێستا جۆرێک لە چارەسەر و ڕاهێنانەوە هەیە بۆ ئەم منداڵانە بزانین باشترین ئەو ڕێکارانە چین کە لەگەڵ ئەم منداڵانە دەگیرێتە بەر و ئایا ئەو چارەسەرانە تا چەندێک پێشکەوتون بۆ ئەوی کە هاوکاری ئەم منداڵە و خێزانەکانیان بکا لە دووبارە ڕاهێنانەوەیان بۆ ژیانی ئاسایی و ڕۆژانە. باسی ئەم بابەتە دەکەین بە میوانداری بەڕێز خاتوو چاوان هاوار، مامۆستای پەروەردەی تایبەت. مامۆستا چاوان بەخێر بێیت. خۆشحاڵ بین بە ئامادەبوونت. زۆر سپاس. باسێک لە فرە جوڵەیی بکەین هەر بەڕاستی جیاوازی چییە لەگەڵ جوڵەیەکی ئاساییە؟ بەڵێ خۆی هەموو مناڵێکی ئاسایی جوڵەی هەیە کاتێک ئێمە ئەڵێین مناڵ مناڵ خۆی بۆ جوانە کە جوڵەیەکی هەیە ئەنی مناڵ خۆی بۆ جیاکرێتەوە کە جوڵێ و کەمێک بزێوە تۆ گەر مناڵێک دایمە لە سوچەکە دانیشێت و هیچ جوڵێکی نەبێ خۆی ئەسڵەن ئەو ئەبێتە نیشانەی پرسیار ئەوەش ئاسایی نییە وانیە؟ بەڵێ بەڵام لە چ کاتێکا کە ئێمە بزانین ئەم جوڵە ئاساییە لە چ کاتێکا ئەم جوڵە ئاسایی نییە کاتێک کە مناڵێک جوڵەیەکی هەیە لە دوو شوێنی جیا واتە ئەم جوڵەی بە بەردەوامی هەیە لە دوو شوێنی جیاواز، ئەم کاتە ئەو کاتە ئێمە توانین بڵێین ئەمە نیشانەیەکی پرسیاری لەسەر دابنێین مەبەستمان چییە لە دوو شوێنی جیاواز بۆ نمونە مناڵمان هەیە لە ماڵەوە یانی ها زۆر زۆر بزێوە زۆر زۆر ئەجوڵێت بەڵام سەیرەکەی ئەم مناڵە لە قوتابخانە وا نییە سەیر ئەکەی ئەم مناڵە لە بۆ منە کە ئەچێتە میوانیەک وا نییە کەواتە ئەم مناڵە ناتوانین ئێمە بیخەینە قاڵبی ئەوەی بڵێن ئەم مناڵە فرە جوڵەی هەیە بەڵام کاتێک مناڵێک لە دوو شوێنی جیاواز بۆ منە لە ماڵەوە زۆر زۆر بزێوە دایک و باوکی ینی ئیزعاج ئەکات کاتێک کە ئەم مناڵە لە قوتابخانەش بە هەمان شێوە سیر ئەکەی ئەم مناڵە جیاوازە لە چاو هاوپۆلەکانی مەنی مامۆستا دانیشتووە باسی بابەتەکە ئەکات بەڵام ئەم مناڵە سیر ئەکا ئەجوڵێت جوڵەی زۆر زۆرە کەواتە لەم کاتەیا نیشانەیەکی پرسیار لەسەر ئەم مناڵە دروست ئەبێت کەواتە ئێمە بەهۆی ئەوە کەواتە ئەتوانین بڵێن ADHD یاخود فرە جوڵەی یاخود کەم تەرکیزی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئەم مناڵە جوڵەی هەیە لە دوو شوێنی جیاواز و جوڵەکەشی بەبێ ئامانجە و ئاسایش نییە جوڵەکانی ئاسایش نییە و بێ ئامانجە واتە بۆ منە لێرە دانیشتووە چەند جارێک ئەو پەرداخە ئەهێنێ ئەبا لە دەقێکا جوڵەیەکی پێویست نییە هیچ پێویست ناکا بەڵێ ئەمە زۆر باشە. زۆر باشە مامۆستا ئەگەر باس لە نیشانەکانی بکەین نیشانەکانی چین کە لە منداڵێکدا دەردەکەوێت و دەکرێت لە تەمەنی چەند ساڵیشدا دەربکەوێت تیایا؟ بەڵێ زۆربەی حاڵەتەکانی پەروەردەی تایبەت لە دوو ساڵ بەدواوە ئێمە ئەتوانین دەستنیشانی بکەین بەڵام ADHD لە چوار ساڵ واتە پێش چوونە قوتابخانە ئەتوانین دەستنیشانی بکەین و وا باشترە پێش تەمەنی دوانزە ساڵی لە زۆربەی توێژینەوەکانا وا ئەوترێ چونکە ئەگەر گەشتە تەمەنی دوای دوانزە ساڵی بە جدی ئەمە پێی ناوترێ ADHD یاخود فرە جوڵەی بۆیە ئەگەر باسی ئەوە بکەین لە چ تەمەنێکا لە پێش چوونە قوتابخانە ئەتوانین دەستنیشانی بکەین و نیشانەکانی بە دەرئەکەوێ نیشانەکانیشی بە دیاریکراوی جوڵەی زۆری مناڵەکەیە جوڵەی بێ ئامانج و بێ ئاکامێتی و هەروەها کەمی تەرکیز ئێمە زۆر جار ئەڵێن کەمی تەرکیزی مناڵەکە بەڵام خۆی لە ڕاستیا ئەم مناڵە فرە تەرکیزە واتە ئەنی ئەوەنە ئێستا بۆ منە من قسەت بۆ تۆ ئەکەم تەرکیزی لای منە یەکێک لەوێ وا دەرگاکە کاتەوە تەرکیزی هەیە واتە لێ کاتە تەرکیزی لەسەر هەموو چەند شتێکی شتەکانە جیاوازە. بەهۆی ئەمەوە تەرکیزی پەرت ئەبێ بۆ منە کاتێک هەل مامۆستا قسەی بۆ ئەکات لە مەکتەبە سەیر ئەکا ئەم مناڵە هیچ گوێ ناگرێ لە کاتێکا ئەم ئاگای لە هاوڕێکەیەتی کاتێ شت ئەنووسێ ئاگای لەوە کە یانە کاتێک ئاو خواتەوە یا شتێک بەهۆی ئەمەوە ئەم مناڵە کەواتە ئەتوانین بڵێین نیشانەکانی جوڵەی زۆری مناڵەکە لە دوو شوێنی جیاواز کە جوڵەی زۆر و بێ ئامانجی و هەروەها کەم تەرکیزی. یان پەرتبوونی تەرکیز کە بەڕێزت باست کرد. ئەم دوو نیشانە نیشانەیەکی یانی ئەها توانم بڵێین زەقی ADHD. باشە هۆکارێکی دیاریکراو هەیە بۆی کە منداڵ تووشی ئەم جۆرە لە پەشێویە یان ئەم فرەجوڵەییە ببێ؟ ئەکرێ بڵێین بۆ ماوەی ڕۆڵی هەیە یان ئێستا زۆرێک لە کێشەکان یانی هەندێکی نادیارن هەندێکیشی هەیە دەوترێت ئاشکرایە و دەکرێ ینی بزانین ئەم منداڵە هۆکارەکەی چی بووە توش بووە؟ هۆکارێکی بەتەواتی نەزانراوە هۆکارەکەی چییە هەتاوەکو ئەم دەقەش کە هەرچەنە ئەها لایەنی پزیشکی هێندە پێشکەوتووە بەڵام بەتەواتی هۆکارەکەی نەزانراوە کە هۆکاری تەواوەتی ADHD چییە بەڵام ئەتوانین بڵێین بۆ ماوە کاریگەری هەیە ئەوش بە سەدی ئەتوانین 28% 25 کاریگەری بۆ ماوەیە واتە بۆ منە لە خێزانەکە ئەگەر لە مێژووی خێزانەکە حاڵەتی فرەجوڵە هەبوو بێت ئەکرێت بۆ منە لە مناڵی داهاتوو تریشیانە هەبێت یاخود هۆکاری ئەومان هەیە هۆکاری بۆ منە کاتی لەدایک بوونە کە پێشوەختە لە دایکبوونی مناڵەکە کە ئەڵێن ئەکەوێتە نەبەکامەوە یاخود کاتێک مناڵەکە لە دایک ئەبێ بەهۆی کەمی ئۆکسجینەوە کە زیان بە مێشکی مناڵەکە ئەگات ئەمانە ینی بە هۆکارێک دانراوە کە ئەکرێ ئەمانە هۆکار بن بەڵام بە تەواتی 100% بڵێن کە هۆکاری ئەمە تەواتی ADHD ئەمەیە یاخود کەم تەرکیزی ئەمەیە نەخێر چونکە ئێمە ئەگەر هۆکاری هەر شتێک بزانین بێگومان ئەتوانین باشتریش چارەسەریش بکەین بەڵام بۆی ئەوەی کە تاوەکو ئێستا زۆربەی حاڵەتەکانی پەروەردەی تایبەت هۆکارێکی تەواوەتی نەزانراوە چارەسەرەکەشی بە تەواوەتی دیاری کراوە. باشە مامۆستا چاوان زۆر جار ها لە خێزانێکا ئەبینین بەنمونە ئەوانەی کە ئۆتیزمیان هەیە چەند منداڵێکیان بەم شێوازەیە بۆ فرە جوڵەییش وایە یان زۆربەی خێزانەکان یەک منداڵیان هەیە کە توشی فرە جوڵەیی بووبێ؟ خۆی لە ڕاستیا یانی وەک وتم چونکە بۆ ماوە 100% کاریگەریەکەی نییە ڕەنگە لە مێژووی خێزانێکا ئەگەر بگەڕێینەوە بۆ مێژوەکەی سەیر ئەکەی ئەها یەک دوو کەسێک بۆ منە ڕەنگە لە ئەم ساڵەکانی کەشا بۆ منەها لە مناڵەکانی داهاتوو تریشیانە هەبێت بەڵام زۆربەی جار بۆ چووکە حاڵەتەکە بە سووکی چونکە ئێمە ها پلەبەندیمان هەیە بەڵێ سووک مامناوەند قورسمان هەیە کاتێک کە حاڵەتەکەی سووکە یاخود حاڵەتەکەی مامناوەندە لە ڕێگەی خێزانەوە زۆر زۆر ئەتوانرێت کۆنتڕۆڵ بکرێت حاڵەتەکەی بەرەو پێشتر ببرێت ئەمە ڕەنگە واتە حاڵەتەکەی ئێمە کە ئێمە بە نەخۆشی ناوی نابین بە حاڵەت حاڵەتەکەی ئێمە کەمتر بکاتەوە یاخود نەیهێڵێت باشە ئەو پلەبەندی هەیە ئەم پلەبەندی چۆن دیاریەکرێت؟ پلەبەندی هەیە بەڵێ بۆ نمونە مناڵمان هەیە ئێمە کەم تەرکیزە تەرکیزی نییە ئەمە یەکێک لە نیشانەکانی ئاستە سوکەکەیەتی توانین بڵێین؟ بەڵێ هەمانە کە لەگەڵیا کەم تەرکیزە هەروەها جوڵەکەشی زۆرە کە ئەمە توانین بیخەینە حاڵەتە قورسەکەیەوە هەیەتی تەرکیزەکەی باشە بەڵام جوڵەکەی هەیە باشە ئێمە بۆ نمونە هەتا لایەنێکی هەبێت باشترە لەوەی کە هەردوو لایەنەکە بۆ نمونە ئەگەر تۆ جوڵەکەشی هەبێت و کەم تەرکیزەکەشی هەبێت ئەو کاتە چارەسەرکردنەکەی قورسترە بۆ مامۆستای ڕاهێنەر و بۆ کەسانی پسپۆڕ بەڵام ئەگەر تەنها لایەنە جوڵەیەکەی بێت ئەو کات ئێمە واتە ئەگەر تەرکیزەکەی باش بێت چونکە مناڵ عادەتەن هەمومان ئێمە بە تەرکیز ئەتوانین لە شتەکان تێبگەین و لە شتەکان ئەڕوانین و ئەگەر تەرکیزەکەی کەم بێت و لەگەڵیشا جوڵەکەی هەبێت ئەو کاتە حاڵەتەکەی زۆر قورس ئەبێت ئەها کاتی زیاتر پشوودرێژیەکی زیاتری ئەوێت بۆ خێزان بۆ ئەوەی کەوا لەگەڵیا بەردەوام بن تا ئەگاتە ئەنجامێکی باشتر. مامۆستا چاوان، بەپێی ئەو توێژینەوانەی لە تاوەکو ئێستە کراوە، ئایا ئەم حاڵەتە لە نێوان منداڵانی کچدا زیاترە یاخود لە نێوان منداڵانی کوڕدا؟ بەڵێ ڕاستی لە زۆربەی حاڵەتەکانی پەروەردەی تایبەت لە مناڵانی کوڕە زیاترە کە فرە جوڵەشی گرتۆتەوە. بەس هەر لەناو مناڵی ئاسایشە مامۆستا چاوان عادەتەن کوڕ هارترە هەستەکەم یەوە بێ. ئەزانی مامۆستا ئەگەڕێتەوە بۆچی چونکە زۆر بەی یاریەکانی کوڕ سەیر ئەکەی ئەها یاریەکانی کوڕ دایما تۆزێک شەڕانگێزی تری پێوەیە ئەگەڕێتەوە بۆ ئەو بۆ جیناتی کوڕیش چونکە ها ئەگەر بیگەڕێنینەوە جیناتی کوڕ تۆزێک هۆرمۆن و شتەکانیان و هەروەها بۆ لایەنی یاریەکانیان ئینجا کۆمەڵگاش ئەگەر بگە ها کچ هەر لە مناڵیەوە دانیشە ئەمە مەکە عەیبە بەڵام ها بۆ کوڕ ئەوە نییە بۆی ئەگەڕێتەوە بۆ ئەوانە و لە فرە جوڵەشا زیاتر مناڵانی کوڕمان هەیە کە ئەم حاڵەتە تووشی ئەبن ئەویش زیاتر بەهۆی لایەنی هۆرمۆنیەتەکان و و کاتێک کە ئەچنە تەمەنی دوو ساڵی بەهۆی ئەو یاری و ئەو شتانەوە ئەیکەن هەنێک جار ئەڵێ ئەها بەهۆی هەنێک یاری شەڕانگێز و توندوی تیژیەوە کە ئەیکا زیانی بەر ئەکەوێ ئەمە وەکو هۆکارێک دانراوە. باشە وەکو زانین دایک و باوک هەڵسوکەوتی لەگەڵ منداڵەکەیا زۆر جار کاریگەریەکی زۆر زۆر باش لەسەر منداڵەکە دائەنێ پێویستە دایک و باوک لەگەڵ ئەم جۆرە منداڵانەدا چۆن تەعامول بکات و چی بکات باشە و چیش نەکات بەس هەڵە لەسەر منداڵەکەی ئەشکێتەوە؟ بەڵێ زۆربەی دایکان و باوکان کاتێک ئێمە ها ئەڵێ دایکەکە لە مناڵەکەی تووڕە ئەبێ یان نابێ لێی تووڕە بێ خۆی توڕەبوون ڕاستی چارەسەری هیچ حاڵەتێکی نەکردووە تاکو چارەسەری بۆ نە بڵێین ئێمە حاڵەتێکی منداڵێک کە پەروەردەی کێشەی تایبەت فرەجوڵی بکات هەیە. یاخود مناڵێک کە فرەجوڵەی هەبێت بەڵام توڕەبوونیش لە هەموو کاتێکا چارەسەر نییە ئێمە ناڵێین با توڕە نەبێت نەخێر چونکە لە هەنێ جار بە جدی ئەگەر مناڵانی فرەجوڵە هەنێ جار ها ئەو دڵنەرمی و ئەو محیبەتی دایک و باوک ئەقۆزنەوە بۆ خۆیان ئەو هەلە ئەقۆزنەوە بۆ خۆیان ئەها زیاتر بەکاری ئەهێنن بۆیە لە هەنێ حاڵەتا پێویستە دایک و باوکەکە ئەها لەسەر هەنێک شت توندی بەکار بهێنێت ینی چۆن بڵین سزا پاداشت و سزا بەکار بهێنێت کە ئەمە کاریگەری زۆر زۆر باش ئەبێت و هەروەها دایک و باوکان هەتا ئەتوانن کاتێک گەشتە ئەوەی کەوا مناڵەکە دڵنیا بۆتەوە لەلایەن پسپۆرێکەوە بزانن کەوا مناڵەکەیان حاڵەتی فرە جوڵەی هەیە هەتا ئەتوانن لە شاشە بە دووری بگرن چونکە شاشە تەرکیزی مناڵەکە زۆر زۆر پەرت ئەکا ڕەنگە دایک و باوکەکە بڵێ کاتێ من دای ئەنێم بە دیار شاشەوە مناڵەکە ئاقڵە بێ دانیشتووە ئاقڵە خۆ ها تەرکیزیشی نییە و هەر شتێکە نا بەس لە کاتێکا تۆ لێک دەقات لەم شاشە هەزار شتێت و ئەڕوات و ئەجوڵێ مناڵەکە ها تەرکیزی بڵاو بۆتەوە بەسەریا و بۆیە دانیشتووە بۆیە هەتا ئەتوان کاتێک کە ئەزانن و دڵنیا بوونەتەوە کە مناڵەکە حاڵەتی فرە جوڵەی هەیە بە دووری بگرنەوە لە شاشە لە خواردنەوە گازیەکان لە ئەو خواردنانەی کە کالۆری زۆریان تیا بوون ئەها وزەی زیاترە فاست فودەکان بەخشن بە بەڵێ منداڵەکە بەڵێ بۆی جوڵەیەکی زیاتر بکەن خۆیان جوڵەی زۆریان هەیە لە بزەبت کاتێکا. بۆ ئەوەی کەوا ئەها کەمێک ئەو وزە لە لایەنێکی ترەوە کۆنتڕۆڵ بکەن بۆ ئەوەی بۆ منە شتێکی کەیان پێ هەتا ئەو میوانەشی کە ئێمە چەندێک ئەڵێن میوە باشە ئەو میوانەشی کە شەکرێکی زۆر زۆریان تیایە ئەها یارمەتی ئەو بن کەوا تۆزێک کەمی بکەنەوە بۆ ئەوەی ئەو مناڵە بتوانێت لە شتێکی کە وزەکەی سەرف بکات. باشە مامۆستا چاوان هەڵەی خێزان لەگەڵ ئەم منداڵانە پەروەردەکار زۆرجار قوتابخانەکان لێیان توندوتیژی زۆر زەبر یانی ئەم منداڵانە بتەوێ نەتەوێ خوازراو نین لەناو کۆمەڵگایە و لەناو کۆمەڵە کاتە پێویستە چی بکرێ ئایا دەکرێت حاڵەتی ئەم منداڵە خراپتر بکەن؟ ئەزانی چی ناکرێ حاڵەتەکەی بڵێین ئەبێتە هۆی دروست بوونی حاڵەتەکە بەڵێ بەڵام بەڵێ خراپترکردنی مەبەستمە بۆ منە حاڵەتمان هەیە سووکە بەهۆی ڕەفتاری دایک و باوکەوە بەهۆی ناتوانین تا حدێکی دیاریکراو بڵێن ڕەفتاری مامۆسا و ڕەفتاری کۆمەڵگا چونکە بتێ و نەتەوێ ئەم مناڵە کەمتر ها لە ئەوەنەی لە ماڵەوەی مناڵەکە ئەوەنەی ڕەفتە بەرکەوتنی لەگەڵ دایک و باوک و ئەندامانی ماڵەوەی هەیە کەمتر بەس مامۆستا چاوە مەبەستم ئەوەیە من منداڵێکمان هەیە فرە جوڵەیە لە قوتابخانەیە خۆی ئەزانی کە منداڵە کێشەیەکی هەیە مامۆسایەک بێت لێی بات یان جارێکی تر مامەڵە لەگەڵاکە ئەم منداڵە چۆن ها لە کوردواری خۆمانە پێڵن قرچسمە بووە و زۆر زۆر هار و هاجە ئەونەی تر بزەبت ئەزانی چی خۆی سوپاس بخوا وردە وردە خەریکە کە پەروەردەی تایبەت بە تەواوەتی ها ئەناسرێت ئەگات و ئەناسێنرێت بە تایبەتی حاڵەتەکانیشی کە ئێستا ئێمە باسی بە دیاریکراوی باسی فرە جوڵەی ئەکەین سوپاس بخوا خەریکە بەڵام هێشتا ماوێتی بۆیە بەڕای من ئەمە یعنی سەرەتا ئەبێت دایک و باوکان لە خۆیانەوە دەست پێ بکەن چونکە بە جدی دایک و باوکمان هەیە هێشتا قبوڵی حاڵەتی مناڵەکەی ناکا کە ئەم مناڵەی بڕوا کە کەیس هاتووەتە لامان وتوێتی ینی حاڵەتەکەشی دیاری کراوە وتوێتی نەخێر ئەوەی نییە ئەها بەڕای من سەرەتا پێویستە دایک و باوکەکە حاڵەتەکە قبوڵ بکەن کە حاڵەتەکە قبوڵ کرا دایک و باوکەکان زۆر زۆر باش ئەتوان حاڵەتەکەی سوک بێ بڕوا ئەکەن بڕوا بکە ئەگەر بە ماوەی ساڵێک دوو ساڵ لەگەڵیا بڕۆن بە ڕاهێنان ئەتوانێ ئەم حاڵەتە نەمێنێت یعنی ها بە هێواش هێواشی کەنەوە هەرچەنە لە گەورە بوونا ئەتوانێ بە تەواتی ها ئەگەر لە حاڵەتەکەی سوک و مامناوەند بێت لە گەورە بوونا حاڵەتەکە بە تەواتی توانین بڵێین نامێنێ بۆیە وشیاری دایک و باوک و ڕەفتاری دایک و باوک زۆر زۆر کاریگەری هەیە لەسەر مناڵەکان کەوا کەوای لێ ئەکات ینی حاڵەتەکەی زۆر زۆر باشتر بکە حاڵەتەکەشی زۆر زۆر خراپتر بکە. ئاماژەت بەوە کرد کە لە گەورەبووندا نامێنێ ئایا بەڕاستی دەکرێت ئەم حاڵەتە بنەبڕ بکرێت کاتێک کە کەسەکە تەمەنی بەرەو گەورەیی ئەڕوات یان وەکو باس ئەکرێت دەڵێن هەنێک کەس لە گەورەیی یا تووشی فرە جوڵەیی ئەبێ ئەمەش هەیە؟ خۆی نیمانە بڵێین کەسێک دوانزە ساڵ بێ سەرو دوانزە ساڵ بڵێن ئەم مناڵە فرە جوڵەی هەیە. ئەنی تۆ ناکرێ ئێستا من بۆ نمونە چەند نیشانەیەکیم تیا بێ بڕۆمە لای کەسی پسپۆڕ بڵێم من ADHD یا فرە جوڵەیم هەیە نەخێر ئەگەر ئەم نیشانانە پێش تەمەنی دوانزە ساڵی تیا مابووبێت ئەکرێت بڵێم. بەڵام ئەکرێ حاڵەتەکەش دەستنیشان نەکربێ نەکرابێ پێش ئەو تەمەنە؟ وەک وتم ئەکرێت ئەگەر ئەو نیشانانەی پێش تەمەنی دوانزە ساڵی تیا بووبێ ئەکرێت بڵێین بەڵام ئەگەر تۆ پێش تەمەنی دوانزە ساڵی ئەم نیشانانەت تیا نەبووبێ ئێستا چەند نیشانێکی تیاوە بڕۆی بڵێ فرە جوڵەم هەیە نەخێر نابێ بەڵام حاڵەتی سووک و حاڵەتی مامناوەندەکەی ئەکرێ لە گەورە بوونا یعنی زۆر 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 ئەویش بە تەعامولی ماڵ و پەروەردەی تایبەت. بەڵێ بەڵێ. باشە خۆپارێزیەکان چین ئەگەر دایک و باوکێک بیانەوێت مناڵەکەیان دووچاری فرەجوڵەیی نەبێتەوە هەر لە منداڵیەوە کە لەدایک ئەبێت پێویستە چۆن تەعامولی لەگەڵا بکات بۆ ئەوەی ئەم منداڵە فرەجوڵەیی تیا دەرنەکەوێت؟ بەڵێ ئێمە وەکو باسی هۆکارەکانیشیمان کرد هۆکاری بۆماوەمان باس کرد لەگەڵ ژینگەیە ئەگەر ئێمە سەرەتا باسی هۆکارە بۆماوەکە بکەین ئەوە شتێکە لە دەسەڵاتی ئێمە نییە و قودرەتی ئیلاهیە بەڵام ئەگەر باسی ژینگەیە هۆکارە ژینگەیەکە بکەین کاتی دووگیانی دایک زۆر زۆر گرنگە کە دایک هەتا ئەتوانێت خۆی بە دوور بگرێت لە مادە زیان بەخشەکان بۆم ناهک دایمە ئێماڵین با کاتێک دایکێک دووگیانە نەچێتە بەر تیشکی ئێکس ئەشی ئەو ئەمانەی پێ ئەڵێن یاخود خۆی بە دوور بگرێت لە مادە کحولیەکان یاخود دەرمان ئەو دەرمانانەی کە ڕێگە پێدراو نیە و کۆنتڕۆڵی پزیشک لەژێر کۆنتڕۆڵی پزیشکا نیە نەیخوات ئەمە بۆ کاتی دووگیانی دایکەکە زۆر زۆر گرنگە کە ئاگاداری خۆی بێت ئاگاداری کۆرپەکەی بێت چونکە بەجدی کاتی دووگیانی زۆر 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 کاتێکی گرنگە بۆ دایک و هەروەها کاتی لەدایکبوونیشمان هەیە کە هەتا ئەتوانێت کاتی لەدایکبوونی مناڵەکە زۆر زۆر بە شێوەیەکی تەندروستتر بڕات چونکە تەنانەت ئەگەر یەکێک لەو دەرزیانەش یاخود یەکێک لەو شتانەی کە لە کاتی عەمەلیاتە بەکار ئەهێنرێ ئەگەر بکەوێتە سەر زەویەکە یانی یان بکەوێتە بەر سەری مناڵەکە ئەمە کاریگەریەکی نەرێنی لەسەر مناڵەکە وەڵا پرسیارێکم بۆ دروست بوو ئەو منداڵانەی کە بە سروشتی لە دایک ئەبن دەکرێت بڵێن حاڵەتی فرەجوڵەی تیانە کەمترە؟ خۆی تاوەکو ئێستا هۆکارێکی دیاریکراو یعنی ها شتێکی وامان نییە داتایەکی وا بڵێ ئەو مناڵانی کەوا بە سروشتی لە دایک ئەبن ینی حاڵەتەکەیان تێدا کەمترە بەڵام ڕەنگە بۆ منە کاتێ مناڵێکیش بە سروشتی لە دایکە بێ ئەوەنە بەر زەبر بەر سەری ئەکەوێت هەر لە کاتی لە دایک بوونیا هەتا منداڵەکەێتە دەرەوە ڕەنگە ناڕەحەت بێ. ڕەنگە ئەوەش کاریگەری هەبێ یاخود ڕەنگە کاتێک کە بە نەشتەرگری لە دایک ئەبێت چوزانم ئەها یەکێک لە هەڵەیەک ڕوو بدات ئەمانە هەموو کاریگەری بۆیە ئەو هەتاوەکو ئەتوانین بۆ منە کاتی لە دایک بوون و یاخود زۆر جار کەمی ئۆکسجین بۆ مناڵەکە وا ئەکات زیان هەر زیانێکی زۆر بە مێشکە بەڵێ ئەمانە بۆ ئەگەر بتوانین ئێمە ئەم ئەمانە ئاگاداری ئەم حاڵەتانە بین ئەم هۆکارانە بین ئەو کاتە حاڵەتەکە کەمتر ئەکەینەوە. باشە مامۆستا چاوان ئێمە ئێستا سپاس بۆ خوا ینی وەکوتم بەشێکی تایبەتمان هەیە لە زانکۆی سلێمانی خۆشم لەو بەشەی لەگەڵیشا چەندین سنتەری تایبەتمان هەیە بە ڕاهێنانەوەی منداڵان تا چەندێک ئەمە چارەسەرە بۆ منداڵان؟ دەکرێت بڵێین منداڵێک بە تەواوەتی لە ڕێگەی ئەم ڕاهێنانانەوە دێتەوە ناو حاڵەتی ئاسایی یان چاک ئەبێتەوە بە زمانی بازاری خۆمان؟ خۆی ئەگەر حاڵەتەکەی سووک بێت، حاڵەتەکەی مامناوەند بێت بە هاوکاری هەردوولا سەنتەر ماڵەوە چونکە ناکرێ مامۆستایەکی سەنتەر هەموو هۆڵێکی خۆی بە هیچی پێ ناکرێ با بڵێن ئەگەر دایک یعنی وەک ئەو هاکانی پەڕی ئەمە. زۆر زۆر بڕوا چوار سەعات مناڵەکە لە سەنتەر بێت لە تەواوی ڕۆژەکەیا کە مامۆستاکەی ڕاهێنانی پێ بکا یعنی بڕوا بکە ناکرێ ئەم مناڵە هاتەوە ماڵەوە دایک و باوکەکە بڵێن خۆ لە سەنتەر فڵانە شتی پێ کرا و ئێمە لە ماڵەوە وەکو ئیهمال کردنێک ئەها زمانەکەی خۆمان ئیهمالی بکەن بەڵام بە هاوکاری هەردوولا هەم سەنتەر هەم واتە contact هەبێت لە نێوان دایک و باوک و مامۆستای منداڵەکە ڕاهێنەری منداڵەکە یعنی چ ڕاهێنانێک بۆ مناڵەکە ئەکا مامۆستاکەی ڕاهێنەرەکەی دایک و باوکەکە بتوان لە ماڵەوە ئەوەی ئەو ڕاهێنانی پێ بکەن دووری بخەنەوە لە شاشە قسەی زیاتری لەگەڵا بکەن ئەها ئەمانە بەڵێ بەڵێ ئەتوانین حاڵەتەکەی زۆر زۆر بەرەو پێشتر بڕۆین و بتوانێت بچێتەوە ناو کۆمەڵگا. چەنێک پێویستی بە ڕاهێنانە منداڵێک بۆی کە سوود لە ڕاهێنانەکانی ئێوە وەرگرێ؟ بەپێی هەرچەنە باست لەوە کرد ڕەنگە ئاست و قۆناغەکەی بەڵێ جیاواز بێ. بەپێی حاڵەتەکان ئەگۆڕێ چونکە تەنانەت ئێمە هیچ دوو مناڵێکی چۆن هیچ دوو فرە دوو جووڵەیە. مناڵێکی دوانە لە یەکتری ناچن هیچ دوو مناڵێکی تەنانەت بۆ منە فرە جووڵەشمان نییە هەموو نیشانەکانیشیان وەکو یەک بێت لە شتێکا لە point ێکا هەر جیاوازن بۆیە هیچ دوو مناڵێکمان نییە لە فرە جوڵە نەک تەنها لە فرە جوڵە لە تەواوی پەروەردەی تایبەتا بڵێن ئەم بۆ ئەم ڕاهێنانە بۆ ئەو مناڵە. چارەسەر بوو ڕەنگە بۆ ئەمیش چارەسەر بێ نەخێر بۆیە بەپێی حاڵەتەکان ئەگۆڕێت بەپێی ئاستی و سوکی حاڵەتەکە ئەگۆڕێت بەڵام هەمانە لە ساڵ دوو ساڵ بەرەو سەرتریش هەیە ئەگەر حاڵەتەکەی قورستر بێ هەر پێویستی بە پەرە. هەموو ڕۆژێک ڕاهێنان بۆ ماوەی چەند کاتژمێر عەین بە گشتی ئەوەی کە لە سەنتەرەکانا ئەکرێ؟ بەپێی سەنتەر ئەگۆڕێت چۆنێتی بەڵام بە گشتی لە هەفتەکە بە بەردەوامیە بێجگە هەینی و شەممان ئیتر بەپێی سەنتەریش کاتەکان ئەگۆڕێ لە دوو سەعاتەوە دەست پێ ئەکا ئیتر تا چوار سەعات سێ سەعاتیش ئەخایەنێ بەڵام ئەمە تەنها ئەوە ناگرێتەوە کە تەنها مامۆستاکە ڕاهێنان بۆ مناڵ ئەکا چالاکی کەشی تیایە وەڵا ویستم ئەو پرسیارە بکەم ئایا پزیشکی پسپۆڕی دەروونیش پێویستە لە لەم چارەسەرانە بەشدار بێ یان جۆرەکانی تری چارەسەرکار بۆ نمونە چارەسەرکاری دەروونیمان هەیە پزیشکی کۆمەڵناسمان دەروونی هەیە ئێمە ئەوانە بۆ کاتێک ئەبن کاتێک ئێمە بمانەوێت تەشخیسی بکەین واتە حاڵەتەکە بێگومان ئەوە کە منێک مامۆستای پەروەردەی تایبەتم هەرچەندە مناڵێک ببینم بزانم کەوا ئەمە حاڵەتەکەی ئەوەیە بەڵام من بۆم نییە تەشخیسی تەشخیسی ئەو مناڵە حاڵەتەکەی بکە بکەن. حاڵەتەکەی بکەم ئەمە لە ڕێگەی لیژنەیەکی پسپۆڕەوە ئەنجام ئەدرێت کە لەوانە توێژەری کۆمەڵایەتی تیایە، مامۆستای پەروەردەی تایبەتی تیایە، دەروونناسی تیایە، دکتۆری مێشک و دەماری تیایە، لە ڕێگەی کۆمەڵێک پسپۆڕەوە ئەم حاڵەتەکەی دەستنیشان ئەکرێت. کاتێک ئێمە زۆر جار دایک و باوک ئەڵێن مناڵەکەت ئەوین بۆ ها بیبەین با تەشخیس بکرێت بزانین ئایا حاڵەتەکەی ئەوەیە یاخود نا، هەندێک لە دایک و باوک ئەترسێ ئەڵێ ها چوزانم لە ڕێگەی کانۆلاوە بخوێن نا چۆن تۆ مناڵەکە لە ماڵەوە ڕەفتار ئەکا یاری ئەکا لەبەردەم لیژنەیەکە ئاوها دانیشتوون مناڵەکە ئەو جوڵەیە ئەو ڕەفتارە ئەو چەند یاریەکە لەبەردەمیا و زۆر جار دانراوە. پرسیار لە دایک و باوکەکە ئەکرێت کە منداڵە جوڵەکانی چۆنن بۆی بەڵێ زیاتر لە ئاشنای ڕێگەی حاڵەتەکەی بن. پرسیارکردن لە بەڵێ بە دڵنیایە لە ڕێگەی پرسیارکردن لە دایک و باوکەکە ئایا ئەم جوڵەکە هەیەتی هەر لە ماڵەوەیە یاخود ئایا لە شوێنی کەش ئەم جوڵەی هەیە یا تەرکیزی چۆنە یا لە کاتی ئەگەر مناڵەکە چووبێتە خوێندن گەر بمانەوێت لە کاتی خوێندنا دەستنیشانی کەین ینی لە ڕووی خوێندنەوە چۆنە زوو شتەکان وەرەگرێ لە ڕێگەی کۆمەڵێک پرسیار و ئەو ڕەفتارانەشی کە مناڵەکە لە بەرامبەر لیژنەکە ئەنجامی. مامۆستا چاوان لە کۆتاییا ئەگەر ڕێنمایی کۆتاییت بۆ دایکان و باوکان بخەیتە ڕوو چونکە کاتمان زۆر نەماوە. زۆر باشە لە کۆتاییا ئەڵێم هیچ حاڵەتێکی پەروەردەی تایبەت نییە کە ئێمە بڵێین چارەسەر ناکرێ تەنها دایک و باوکەکان پشوو درێژ بن پشویان درێژ بێت و پێش هەمووی مناڵەکە قبوڵ کەن وەکو ئەوەی کە هەیە زۆر بە جوانی ئەتوانرێت چونکە ئەوانیش بەشێکن لە کۆمەڵگا ئەگەر وەکو ئەوەی کە هەیە ڕەفتاری لەگەڵا بکرێ زۆر بەرەو پێشەڕات. دەستەکانت خۆش بێ یاخوا. سپاس بۆ چاوان هاوار مامۆستای پەروەردەی تابەت سپاس کە بۆ لەم تەوەرە لەگەڵمان سپاس دەکەین بوو. مامۆستا گیان دەست خۆش سپاس بێ بۆ بۆ زانیاریەکانت. زانیاریەکانت بە هیوای سەلامەتی و تەندروستی بۆ هەموو لایەک بە هیوای ئەوەی کە ئەم بابەتانەی کە پەیوەندی بە پەروەردەی تایبەتە زیاتر لە ناو هاوڵاتیانە لە لای خێزانەکان ئاشنا بێ بۆی کە ئەگەر منداڵێک تووشی ئەم حاڵەتانە بوون ئەگەر لە تەمەنێکی کەمەوە هاوکاری بکرێن دەتوانرێ زووتریش هاوکاری بکرێن و ڕاهێنانەوەیان بۆ بکرێ. دەست خۆش بێ مامۆستا گیان.